وەڵڵاهی بە دزی ماڵەوە. بە دزی ماڵەوە. بە دزی ماڵەوە. چۆن بوو ڕۆژانە داهاتیت بە دزی ئەوان؟ ڕۆژانە هەر دەهاتنە ماڵ خۆم دەگۆڕی و جلشی تۆپانیم لەبەر دەکردم گۆ تۆپانیم هەیە و داهاتنە دەو ئاوی. بەو فێڵەی خۆت. بەو فێڵەی ئەرێ وەڵڵا. خەڵکی هەر کەلەچین هەر منداڵی کەلەچینە هەر لە دەو ئاوێ گەورە بینە هەر لە 6 ساڵیانەوە هەر لە 7 ساڵیان ئەمە هەر لێرە مەلواین دەکەین. هەر منداڵ ئێرەین و هەر خەلکی ئێرەین و. مەلەت باش بوو چۆن فێرە مەلە بووی باسی ئەوەم بۆ بکە. باشم مەلم الحمدللە چەند نەفەرەکم ڕزگار کردیە لێرە. هاتە خەڵکت لە خنکان ڕزگار کرد. خەڵکم ڕزگار کردووە لە خنکان الحمدللە. هەر منداڵ ئێرەین منداڵ ئێرە بە خۆت دەزانی هەر زوو فێرە مەلە دەبن. ئێ وەڵڵا ئەوانی دێن ئێرە وا چایانیش کردیان مەلوانکانی کەلەک جلیکان نیشتوانیانیش لێرە دانایە. ئەوانی مەلوای نازان بانەیکەن باشترە زەرژێ دایک و بابیان نەسڵێن باشترە ئەگەر دەکەنیش بابێنە پەڕە پەڕەکان هەیە لۆ ڤیدیۆیەکی یان لۆ ڕسمەکی دەستە ناوەندێ زێ دەخنچێ و باش باسی ئەوەت کرد کە لە منداڵیەوە فێرە مەلە بووی پێم بڵێ بە دزی ماڵەوە فێر بووی یاخود هەر خۆت ئەوان هاوکاریان دەکرد؟ وەڵڵاهی بە دزی ماڵەوە. بە دزی ماڵەوە. بە دزی ماڵەوە. چۆن بوو ڕۆژانە داهاتیت بە دزی ئەوان؟ ڕۆژانە هەر دەهاتنە ماڵ خۆم دەگۆڕی و جلشی تۆپانیم لەبەر دەکردم گۆ تۆپانیم هەیە و داهاتنە دەو ئاوی. بەو فێڵەی خۆت. بەو فێڵەی ئەرێ وەڵڵا.